دەستکەوتەکانی کابینە یەشتەمی حکوومەتی هەرێم کە بە کابینەکەی خەڵک دەناسێنرا پاش تێپەڕبوونی سەد ڕۆژ لە تەمەنی جگە لەهێنانی قەیرانی دارایی هیچ دەستکەوتێکی بۆ خەڵک نەبووە. ئایا بەرەنگاربوونەوەی شەڕی داعش کە بەرۆکی حکوومەتی گرتووە دەبێتە دەستکەوت بۆ کابینە یەشتەم؟ لە کاتێکدا ئەم کابینەیە بە کابینەی خەڵک دەناسێنرا و کابینەیەکی نیشتیمانی و بنکە فراوانە. بەدکەم و کوڕی ئێژگار گەورەیانەیە ئەم وڵاتیان تووشی قەیرانی گەورە گەورە. ڕۆژنامەنووسێک پێی وایە دروستبوونی قەیرانی دارایی ئەنجامی سیاسەتە شکست خواردووەکەی حکوومەتی هەرێمە لەگەڵ بەغدا و نەبوونی ژێرخانی ئابووری کە پشکی ئەو شکستە و بەهدەردانی بودجە لە کابینەکانی ڕابردوو بەر کابینەی هەشتەم دەکەوێت. ئاسۆسەردی ڕۆژنامەنووس ئەوەش دەخاتە ڕوو دروشمە گەورە و جوانەکانی کابینەی هەشتەم و بەتایبەتی سێ لایەناوە پۆزیسیۆنەکەی پێشوو لەبیر کراون. جار پێش ئەوەی قسە لەسەر کابینەی هەشتەم بکەینە بێ باس لەو ڕاستییە بکەین کە پەلاماری داعش بۆ کوردستان و قەیرانی ئێمە لەگەڵ بەغایە سلمان دیکە کابینەکانی پێشووی حکوومەت کەم و کوڕی ئێژگار گەورەیانە ئەم وڵاتیان تووشی قەیرانی گەورە گەورە کردووە. وەڵاهی بە درێژایی ساڵانی ڕابردوو ئێمە جۆمان لە دروشمی گەورە گەورە و جوان جوان بۆ هیچی جێبەجێ نەکراوە. جێبەجێکردنی دروشمیش کارێکی ئاسان نیە، قسە زۆر ئاسانە، بەڵام کردار زۆر زۆر زەحمەتە. هەتا ئەم لحظەی ئێمەی تایەن من ناتوانم بڵێم گۆڕانێکی گەورە بەسەر ئەدای حکوومەتی هەرێمی کوردستان هاتوو. بەتەسەوری من گۆڕانێکی گەورە جەزری ئەوەی کە مەسەڵەن ئۆپۆزیسیۆن وعدی پێیاین هەتا ئێستا لە ئەدای حکوومەتە نابینم. کابینەی هەشتەم لە سەد ڕۆژی تەمەنیدا کەم ڕۆژ هەبووە لەلایەکەوە ڕوبەڕووی ناڕەزایی و شەپۆلی خۆپشاندانی مووچەخۆرانی حکوومەت و لەلایەکی تریشەوە ڕوبەڕووی ناڕەزایی گرانکردنی نرخی بەنزین و فشاری پەرلەمانتاران نەبێتەوە. لەسەروی ئەمانەشەوە شەڕی دژی داعش و مەترسیەکانی کە پشکێکی گەورەی بەر هەرێمی کوردستان کەوتووە. پەرلەمانتارێکی پارتی قەیرانەکان دەکاتە پاساوی کارەکانی کابینەی هەشتەم و پەرلەمانتارانی سێلایەنەکەی پێشووی ئۆپۆزیۆنیش پێیان وایە کابینەی هەشتەم لە ئاستدا خوازیەکانی خەڵکدا نەبووە. هەر قسەیەک بکەم لەسەر هەڵسەنگانی ئەم حکوومەتە ئەگەر چی بنکە فراوانیش بێ پێم وایە جارێ ناتوانم حەقی خۆی پێ بدەم لە بەرۆی ئێمە لە قەیرانداین. هەڵسەنگاندنیش لە دۆخی شەڕ دۆخی قەیرانناوی زۆر زۆر قرسە. واقعێککە تاکو ئێستانەکە ئەو کابینەیە لە ئاست ئەو بەڵێنانە نییە کە بە خەڵکی کوردستانی داوەوە لەسەر ئەساسی ڕوبەڕووبوونەوەی گەندەڵی و زیاتر خۆشگوزەرانکردنی خەڵکی کوردستان ئەوانە بەدی ناکرێن. لەم ساڵی ڕابردووە ئێمە تەنها باشەکە ئەوەیە کە حکوومەتێکی بنکە فراوان ڕاگەیەنراوە، هەموو لایەنەکان بڕیاریانداوە شان بنەبەر بەرپرسیارەتی، بەڵام پێم وانێ لە ماوەی سێ مانگی ڕابردووە شتێکی وا فراهەم هاتبێ کە لەبەر چاوی خەڵکی هاوڵاتیانی کوردستان بێ. بە پێچوانەوە هاوڵاتیانی کوردستان دەست و پەنجیان نەرم کردو لەگەڵ قەیرانی دواکەوتنی موچە و سستی بازاڕ و ئەو هەموو کێشانەی کە ئێستا هاوڵاتیان بەدەستەوە ناڵێن. نەخێر نەخێر بۆ خۆ دەزانی ئاست داواکاری و پێداویستەکانی خەڵکدا نەبوو، هات بەسەر کۆمەڵی قەیراندا ئەوەندەی چاوەڕێی ڕۆژ بە ڕۆژ قەیرانەکان تێپەڕێنێ و معالەجی قەیرانەکان بکە ئەوەندە نیتوانی لە هەندێک کێشەی گرنگی هەنووکەی خەڵک بکۆ. سەد ڕۆژ لە تەمەنی کابینەی هەشتەم تێپەڕی و خەڵکی ژماوەی زیاتر لە نۆ مانگە باجی ئەو قەیرانە داراییە دەدەن کە کابینە یەک لە دوای یەکەکانی یەکێتی و پارتی لە ڕابردوودا بە بودجەیەکی زەبەلاحەوە نەیانتوانیوە ژێرخانێکی ئابووری بەهێز بنیاد بنێن کە لە ئێستادا بووەتە میراتی کابینەی هەشتەم و ئالودەی چەندین قەیرانی تاقەت پڕوکێنی کردووە. جلال محمد، کانالی آسمانی پیام، سلێمانی.